Belê em her berdewam in pêşkêşkirina vê bernameya zindî ji Dengê Amerîka li Washington. Di êrîşeke mûşek û dronan de li ser çiyayên Zêrgewêzeleyê li Silêmaniyê li Herêma Kurdistanê neh pêşmergeyên Partiya Komeleya Zehmetkêşanên Şoreşger ya Kurdistana Îranê hatin kuştin û çend kesên din jî birîndar bûn. Bo bêtir zanyarîn em niha diçin cem Sinûr Kerîm peyamnêra li Silêmaniyê. Sinûr, çi zanyariyên herî dawî derbarê vê êrîşê li cem te hene? بەڵێ سیروان ئەم کاتەتان باش. وا دیارە هەرێمی کوردستان لە شەوی ڕابردووەوە شەو و ڕۆژێکی قورسی بەڕێ کرد بەو پێوەی لە ژێر هێرشێکی لە ژێر کۆمەڵێک یانی هێرشی قورسی کۆماری ئیسلامی ئێراندایە. وەک دەزانن ئەمڕۆ سەرلەبەیانی بە نزیکەی کاتژمێر پێنج و نیو بۆ شەشی بەیانی کۆماری ئیسلامی لە ڕێگەی هەشت ساروخەوە هێرشی کردە سەر بنکەی بنکە و بارەگاکانی کۆمەڵەی شۆڕشگێڕانی زەحمەتکێشانی کوردستان لە نزیک چیاکان یاخود کێوەکانی زڕگوێزەلە بەو هۆیەوە کە لە سەرەتادا دوو پێشمەرگە ببورن یانی هەشت پێشمەرگە و دواتریش بەهۆی سەختی برینەکەیەوە پێشمەرگەیەکی تریش گیانی لەدەستدا لە کۆی گشتیدا نۆ پێشمەرگە گیانیان لەدەستدا دوو پێشمەرگەش بە وتەی خۆیان بریندارە کە برینی یەکێک لە پێشمەرگەکان سەختە. سیروان دەمەوێ بە update ی تازە update تان بکەم هەر کەمێک بەر لە ئێستا بەداخەوە کە هێرشێکی تر کرایە سەر ناوچەیەک لە شاری سلێمانی بە ناوچەی بە ناوی ناوچەی تاسڵوجە گەڕەکێکە لە گەڕەکەکانی نزیک سلێمانی و باس لەوە دەکرێت کە تا ئێستا ئەڵبەتە زەرەر و زیانەکان دیاری نەکراون واتە دیار نین بەڵام هێرش کرایە سەر و ناوچەیە و ئێستا کە من لە ناو live ەکەدام واتە ئەو هێرشانە لەسەر هەرێمی کوردستان بەردەوامە. دیارە ئێمە بۆ زانیاری زیاتر لەسەر ئەمە چاوپێکەوتنمان لەگەڵ یەکێک لە بەرپرسەکانی کۆمەڵەی شۆڕشگێڕانی زەحمەتکێشانی کوردستان کردووە، پێم خۆشە ئێمە و بینەران بەیەکەوە سەیری بکەین. بەرەبەیانی ئەمڕۆ سەعاتی پێنج و نیم بوو زیاتر لە هەشت درۆن و مووشەک دای لە کەمپی ئۆردوگای ناوەندی زڕگوێزەڵە کە شوێنی بارەگای ناوەندی کۆمەڵی شۆڕشگێری زەحمەتکێشانی کوردستانی ئێرانە کە بەداخەوە لەو ڕووداوەدا نۆ کەس لە هاوڕێیانمان شەهید بوون و دوو کەسی دیکەش بریندار بوون کە بەخۆشیەوە بارودۆخی بریندارەکان تایسا پێکەوە قسەکەین باشترە و چارەسەری پێویستیان وەرگرتووە. سنوور دەمەوێت بەڵێ سیروان بزانم. ئەوەی بینیتان دیار بوو چاوپێکەوتنی یەکێک لە بەرپرسەکانی کۆمەڵەی شۆڕشگێڕانی زەحمەتکێشانی کوردستان بوو کە ئێمە ئەمڕۆ چاوپێکەوتنمان لەگەڵا کرد. سیروان دۆخەکە بە جۆرێکە دیارە لە هەرێمی کوردستان پێم خۆشە شتێک بگێڕمەوە کە ئێمە ئەمڕۆ لە کاتی ئەو چاوپێکەوتنەدا لە بارەگای یەکێک لەو حزبانە لە ناو یەکێک لە گەڕەکە دیارەکانی شاری سلێمانی کە درۆن هاتە سەر بارەگاکە و بەداخەوە ئێمە نەمانتوانی لە ناو بارەگاکە چاوپێکەوتنەکە ئەنجام بدەین بە ناچاری دوای نیو کاتژمێر چوینە جێگەیەکی تر لەبەر پاراستنی ئەمنی خۆمان و پاراستنی گیانی میوانەکەشمان چوینە شوێنێکی تر کە چاوپێکەوتنەکەمان کرد. بەڵێ. باشە سنور هیچ زانیاریەکیان لەسەر ژمارەی باسی ژمارەی قوربانیانەکانت کرد ژمارەی برینداران و هەروەها ئایا ڕێوڕەسمی ناشتنیان بەڕێوە چووە تا ئیستا؟ بەڵێ بەفرا وا دیارە دوای نیوەڕۆ دیسان کۆماری ئیسلامی ئێران هێرشی کردە سەر بارەگاکانی کۆمەڵەم جارێک کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستان لە سورداش بەهۆی بەهۆی هێرشەکەوە دوو پێشمەرگەی کۆمەڵە کە پێشمەرگەیەکی ژن و پێشمەرگەیەکی پیاون ئەوانیش بریندارن واتە لە ئێستادا بە هەردوو کۆمەڵەکە چوار بریندار لە نەخۆشخانەکانی هەرێمی کوردستانن کە وەکو باسم کرد برینی یەکێک لە نەخۆش یەکێک لە بریندارەکان سەختە سەبارەت بە بە کوژراوەکان نۆ کوژراو ئێستا لە پزیشک دادی سلێمانین، ئەمڕۆ ئێمە چوین سەردانمان کردن، بەڵام لەبەر هەلومەرجی ئەمنی جارێ دیار نییە کە مەراسیمی بەخاکسپاردنی ئەو پێشمەرگانە کەی و چۆن ئەنجام دەدرێ، لەبەرئەوەی وەکو باسمان کرد ئێستا هەرێمی کوردستان بە گشتی لە دۆخێکی خراپی ئەمنیدایە، هێرشەکان وەکو ئێستا کەمێک بەر لە ئێستا باسم کرد تەنیا بۆ سەر بارەگای حزبەکان نییە، هێرشێک کرایە سەر گەڕەکی تاسڵوجە کە گەڕەکێکی مەدەنی نشینە و هێزەکانی پێشمەرگەی یەکێتی لەوێ بارەگایان هەیە، بەدەر لەوە یانی مەبەستم ئەوەیە کە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لەوێ هیچ بنکە و بارەگایەکیان نییە. بەڵێ. بەلێ سنور کەریم پەیامنێر لە سلێمانی گەلەک سپاس بۆ ڤان زانیاری و ئاگاهیان.